ئەما مزگەوتی گەورەی مۆسکۆی پایتەختی ڕووسیایە. مسلمانان سپێدەیەکی زوو گەیشتوونە ئێرە بۆ بەشداریکردن لە ڕێوڕەسمی نوێژی جەژنی ڕەمەزان. حەشامەتی خەڵێک بە ئەندازەیەکە کە شەقامەکانی دەوروپشتی مزگەوتەکەی تەنیوە. سیوەدنیا مۆتۆژە پرشلی کاکسیە لودی. بە خێزانی هاتوینە تێرە بۆ نوێژی جەژن، خەڵکێکی زۆر لێرە ئامادەن بۆ خوانی جەژن. ئێمە بریانیمان ئامادە کردووە لەسەر سفرەی جەژن پیرۆزبایی لە یەکدی دەکەین و لەگەڵ دۆستانی دووریش لە ڕێگەی تەلەفۆن و ئینتەرنێتەوە جەژنە پیرۆزە دەکەین. پرازنی وناس نرمال نادمی چالی سپاسی با ولادیمیر پوتین. لسایی ولادیمیر پوتین داشاد و کامران بۆ نەی جەژن بەرز ڕادەگرین. دواتر دەست دەکەین بە پیرۆزبایی لە خزم و دۆستان. سوپاس بۆ خودا، جەژن بە خۆشی دەگوزەرێت. سوپاس بۆ هەموو لایەک. بەشێکی زۆری ئەو مسلمانانەی لێرەن خەڵکی ئاسیایی ناوەڕاست و وڵاتانی ترن کە بەهۆی کارکردن یا خوێندن لە مۆسکۆ نیشتەجێن. ئێستا خوێندکاری ماسترم لە مۆسکۆ ئەخوێنم. ئەمڕۆ یەکەم جارم بوو کە یەکەم جەژنم بوو کە دوور لە کەس و کار لێرانە بەشداری نوێژی جەژنم کرد لە مزگەوتی گەورەی مۆسکۆ. زۆر خۆشحاڵ بووم ئەوڕۆ کە بە جلی کوردی بە جلی نەتەوەی خۆم ئەلێرانە بەشدار بووم لەگەڵ مسلمانە بەڕێزەکانی ڕووسیا. لاگوا گەمیل گیدن فۆ مۆسکۆ. کەشوهەوای مۆسکۆ دڕفێنە. ئەم مزگەوتە گەورەیەش لێرە بۆ خۆی دڵ ئاسوودە دەکات. منداڵەکەم یەکەم جار لە مۆسکۆ دێتە مزگەوت و بەبینینی نوێژ خوێنان کەیف خۆشە. من لێرەوە پیرۆزبایی لە تەواوی مسلمانانی جیهان دەکەم. وعید مبارەک علێنەوە المسلمین ئەجمەعین. ئامارێکی دروست سەبارەت بە ژمارەی مسلمانانی ڕووسیا لەبەردەست نییە. ئامارە نافەرمیەکانیش ئاماژە بۆ نزیکەی 20 ملیۆن مسلمان لە ڕووسیا دەکەن. ئەمڕۆژ 274 هزار کەس لە چوار مزگەوتی مۆسکۆ بەشداریان لە نوێژی جەژنی ڕەمەزاندا کرد.